هل هلالك نور العين يا رمضان، شهر الطاعة شهر التوبة والغفران. هل هلالك نور العين يا رمضان، شهر الطاعة شهر التوبة والغفران. صلاة الليل وحب الخير فيك نصوم يا رمضان، صلاة الليل وحب الخير فيك نصوم يا رمضان. وهاتەوە ئەوە دیسان ڕەمەزان، مانگی خێر و مانگی ئیحسان و عیرفان. وهاتەوە ئەوە دیسان ڕەمەزان، مانگی خێر و مانگی بسم الله الرحمن الرحیم. بەخێراتنێکی گەرمی ئێوەی بەڕێز دەکەین. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری و لقی قوتابیانی خەلیفان هەڵساین بە هاوکاری کەناڵی ئاسمانی پەیام، هەڵساین بە هەڵواسینی چەند پۆستەرێک لە پێشوازی مانگی ڕەمەزانی پیرۆز وەکو ڕێزلێنانێک لە سەرەتای مانگی پیرۆزی ڕەمەزان. ئینشاءاللە چالاکی زیاتریش نابن. لە ڕۆژانی ڕابردووش چەند سەبەتەی خۆراک، 70 سەبەتەی خۆراکن دابەش کرد بە هاوکاری دەزگای بەخشین. ئینشاءاللە لە داهاتووش چالاکی زیاترن ئەبی و هاوکاری زیاترن ئەبی بۆ خەڵکی کەم دەرامەت و هەژار ئینشاءاللە. دووبارە دەستخۆشیش لە کەناڵی ئاسمانی پەیامەکەین و لە ئێوەی بەڕێزەکەین ئینشاءاللە.